سلاو فێر خوازی عزیز، بەشی شەشەم وانەی پێنجەم، باز لە دەرەنجامی بیرکاریی دەکەین. سەرەتا بزانین مەبەستمان چییە لە لێک نزیکبوون و لێک دوورکەوتن لە زنجیرەی ئەندازەییدا. زنجیرە ئەندازەییەکان وەکو زنجیرەکانی پێشوو دوایی هاتوون و دوایی نەهاتووشن. دوایی نەهاتووەکان ئەوانن کە لە ژمارەیەکی دوانەهاتوو ڕادە پێک دێن. بەم شێوەیە زنجیرەکە ڕادەکانی دوانە هاتووە کاتێک ئاردە دۆزینەوە، واتە ڕێژە لە نێوان دوو ڕادەی یەک لە دوای یەک کە پێی دەگوترێت بنچینە. ئەگەر هاتوو ئەم ئاڕە واتە ڕێژە بەهای ڕووتەکەی بچووکتر بوو لێ کەواتە زنجیرەکە لێک نزیک بوونە، و ئەگەر بەهای ڕووتی ئار گەورەتر یان یەکسان بوو لێ کەواتە زنجیرەکە لێک دوور کەوتنە. ئەمە لە زنجیرەی ئەندازەییدا. چۆن بتوانین جیای بکەینەوە زنجیرە کە لێک نزیک بوونە یان لێک دوور کەوتنە؟ سەرەتا ئار دەدۆزینەوە بۆ ئەم زنجیرەیە. ئار دەکاتە 24 لەسەر 20 و تا ئای دوو لەسەر یەک کە دەکاتە 1.2. بەهای ڕووتی ئار گەورەتر یان یەکسانە لە یەک کەواتە زنجیرەکە لێک دوورکەوتنە، و ئەگەر لێک دوورکەوتن بوو کەواتە سەرجەمی نییە. بەڵام بۆ ئەم زنجیرەیە ئار هەژمار بکەین، بەهای ڕووتی ئار بچووکترە لە یەک کەواتە زنجیرەکە لێک نزیک بوونە و سەرجەمی هەیە. سەرجەمی زنجیرە ئەندازەیی دوانە هاتوو چۆن بدۆزینەوە کە لە کۆمەڵێک ڕادەی دوانە هاتوو پێک هاتووە؟ ئەو زنجیرەیە بنچینەکەی ئار بێت. ئەگەر هاتوو بەهای ڕووتی ئار بچووکتر بێت لە یەک کەواتە لێک نزیک بوونە دەتوانین سەرجەمەکەی بدۆزینەوە. بەڵام ئەگەر لێک نزیک بوون نەبوو سەرجەمەکەی ناتوانین بدۆزینەوە، و سەرجەمەکەی بەم یاسایە دەدۆزینەوە کە ئێس دەکاتە ئەیوەن واتە ئەیەک لەسەر یەک ناقسی ئار کاتێک ئەیەک ڕادەی یەکەم و ئاڕیش بنچینێ. بۆ نمونە سەرجەمی ئەم زنجیرانە ئەگەر هەبێت بیدۆزەوە، سەرەتا ئار دەدۆزینەوە بۆم زنجیرەیە بریتیە لە 0.8 بەهای ڕووتی ئار بچووکترە لە یەک کەواتە لێک نزیک بوون و سەرجەمی هەیە، و پێی یاساکە سەرجەم دەکاتە ئەیەک لەسەر یەک ناقسی ئار لە شوێنی ئەیەک و ئار بەهای ئەیەک و ئار دادەنێنەوە. بەم شێوەیە سەرجەم دەکاتە 25 بۆم زنجیرەیە. و بۆ ئەم زنجیرەیە دوو لەسەر سێ بتوانی کەی ناقز یەک کەی لێکەوە تا ناکۆتا بڕوە، سەرەتا زنجیرەکە دەکەینەوە ئار دەدۆزینەوە. ئار بۆم زنجیرەیە بریتیە لە یەک لەسەر سێ بەهای ڕووتی ئار بچووکترە لە یەک کەواتە لێک نزیک بوونە و سەرجەمی هەیە، و بە پێی یاساکە سەرجەم دەکاتە ئەیەک لەسەر یەک ناقسی ئار. لەمەوە سەرجەمی ئەم زنجیرەیە بریتیە لە سێ. چۆن بتوانین ژمارەیەکی ڕێژەی دەوری بە شێوەی کەرت بنووسین، واتە ژمارە ڕێژیانەی کە دووبارە دەبنەوە؟ بۆ نمونە 0.2323 بە شێوەی کەرت بنووسین، بەم هەنگاوانە جێبەجێ دەکەین. سەرەتا ژمارەکە بە شێوەیەکی زنجیرەی ئەندازەیی دەینووسین، بەم شێوەیە یەکسانە بە 0.23 زایدن لە 10023. بەم شێوەیە دووخانە دووخانە بە شێوەیەکی ئەندازەیی دەینووسین. پاشان ئار دەدۆزینەوە، واتە بنچینە کە دەکاتە لە سەدا یەک بۆ ئەم زنجیرەیە. پاشان یاسای سەرجەم بەکاردێنین چونکە ئارەکەمان بچووکترە، بەهای ڕووتەکەی بچووکترە لێک، واتە لێک نزیک بوون و سەرجەمی هەیە. کەواتە یاسای سەرجەم بەکاردێنین، کاتێک یاسای سەرجەم بەکاردێنین ئەیەکمان هەیە و ئارمان هەیە، سەرجەم بریتیە لە 23 لەسەر 9، واتە شێوەی کەرت بۆ ئەو ژمارە ڕێژەیە بریتیە لە 23 لەسەر 9. سەلماندن بە دەرەنجامی بیرکاری مەبەستمان لە چییە؟ واتە بۆ سەلماندنی ئەوەی دەستەواژەیەک کە بۆ هەموو بەهایەکی سروشتی ئێن ڕاست بێت یاخود نا بە دەرەنجامی بیرکاری دەیسەلمێنین بەم چەند هەنگاوە. هەنگاوی یەکەم پاسادانی ئەوە دەکەین یاخود پیشانی دەدەین کاتێک ئێن یەکسان بێت بە یەک دەستەواژەکەمان ڕاستە.
پاشان این یەکسان دەکەین بە کی و واتا لە شوێنی ئێن کی دادەنین وا دادەنین بۆ ئەمە ڕاست بێت پێویستە پیشانی بدەین کە بۆ کەی زاید یەک ڕاستە لە هەنگاوی سێمدا بەم چەند هەنگاوە دەرەنجامی بیرکاری بەکاردێنین بۆ سەلمانی دەستەواژەکان. ئەمانە چەند دەرەنجامێکی چەند دەستەواژەیەکن کە بە دەرەنجامی بیرکاری دەتوانین بیان سەلمێنین. لە یەک و دوو و سێ کۆکەینەوە تا ئێن یەکسان دەبێت بە ئێن لێکدانیان زاید یەک لەسەر دوو. بۆ نمونە بە دەرەنجامی بیرکاری بیسەلمێنەکە یەک زاید دوو زاید سێ تا ئێن کۆیکەیتەوە یەکسانە بە ئێن لێکدانی ئێن زاید یەک لەسەر دوو. هەنگاوی یەکەم ئێن یەکسان دەکەین بە یەک، واتا لە لای چەپ تەنیا یەک ڕادەوەر دەگرین، چونکە ئێن یەکە، و لە لای ڕاستیش ئێن یەکسان دەکەین بە یەک لە شوێنی ئێن یەک دادەنینەوە یەکسان دەبێت بە یەک، کەواتە لای ڕاست و چەپ یەکسانن. پاشان ئین یەکسان دەکەین بە کەی وا دادەنین بۆ کەی ڕاست بێت بەم شێوەیە لە شوێنی ئێن کەی دادەنین. لە هەنگاوی سێیەم ئێن یەکسان دەکەین بە کەی زاید یەک، واتە دەیسەلمێنین کە بۆ کەی زاید یەک ڕاستە. هەنگاوی دووەم کە کەیمان لە شوێنی ئێن داناوە هەمان ئەو هەنگاوە دێنین کەی زاید یەک بۆ هەردوو لای دەستەواژەکە زیاد دەکەین، واتە هەردوو لا زایدی کەی زاید یەک دەکەین بەم شێوەیە. پاشان ئەو لای کە ئاڵۆزە هەوڵ دەدەین سادەی بکەین، واتە لای ڕاست ژێری هاوبەش دەدۆزینەوە بەم شێوەیە. پاشان سەری کەرتکۆ دەکەینەوە بەم شێوەیە. ئێستا لە هەردوو بەشەکە لە سەری کەرت کەی زاید یەک هاوبەشەکە، واتە کەی زاید یەک بە هاوبەش وەردەگرین، و لە بەشی یەکەم کەی دەمێنێتەوە لە بەشی دوومیش دوو، واتە کەی زاید دووش ماوەتەوە. هەوڵ دەدەین ئەم شێوەیە لەسەر شێوەی ئێن لێکدانی ئێن زاید یەک بنووسین، واتە لە شوێنی ئێنی دەرەوە کەی زاید یەک بێت لە شوێنی ئێنی ناو کەوانەکەش کەی زاید یەک بەم شێوەیە. ئێن لێکدانی ئێن زاید یەک، واتە کەی زاید یەک لێکدانی کەی زاید یەک هەمووی زاید یەک لەسەر هەمان شێوەی ئین لێکدانی ئین زاید یەک نووسراوە، کەواتە لەمەوە دەردەکەوێت کە ئەم دەستەواژەیە بۆ کەی زاید یەک دروستە. بەڵام ئەگەر دەستەواژەیەک نەماتوانی بە دەرەنجامی بیرکاری بیسەلمێنین، واتە ڕاست نەبوو، پێویستە دژە نمونە بێنینەوە. دژە نمونە مەبەستمان لەوەیە تۆ نمونەیەک بێنیت کە نادروستی دەستەواژەکە دەربخات. بۆ نمونە دژە نمونەیەک بهێنین بۆ دوو توانی ئێن گەورەتریان یەکسانە لە ئێن توانی دوو. چۆن بەهایەک بۆ ئێن بدۆزینەوە کە وا بکات ئەم دەستەواژەیە نادروست بێت؟ بۆ نمونە گەر ئێن سفر بێت، دوو توانی سفر گەورەتریان یەکسانە لە سفر توانی دوو، لای ڕاست و چەپ سێگەکەین دەستەواژەکە دروستە، یەک گەورەتر یەکسانە لە سفر. پاشان ئەگەر ئێن یەک بێت بە هەمان شێوە دەستەواژەکە دروستە، دوو گەورەتر یەکسان لە یەک. ئەگەر ئێن چوار بێت بە هەمان شێوە دەستەواژەکە دروستە، شانزە یەکسانە بە شانزە. بەڵام ئەگەر ئێن سالب یەک بێت لەمەوە دەردەچێت یەک لەسەر دوو گەورەتر یەکسانە لە یەک. ئەمەش دەستەواژەیەکی غەڵەتە، کەواتە ئەمە بوو بە دژە نمونە بۆ ئەم دەستەواژەی سەرەوە، واتە هەر کاتێک ئێن سالب یەک بێت ئەم دەستەواژەیە ڕاست نییە، کەواتە ئەم دەستەواژەیە هەمیشە بۆ هەموو بەهایەکی ئێن ڕاست نییە. لەموانێدا زانیمان لێک نزیکبوون و لێک دوورکەوتن چییە لە زنجیرەی ئەندازەیدا، و سەرجەمی زنجیرەی ئەندازەی دوانەهاتوومان هەژمار کرد. هەروەها فێری ئەوە بووین چۆن ژمارەی ڕێژەی دەوری بە شێوەی کەرت بنووسین، سەلماندنیشمان ئەنجامدا بە دەرەنجامی بیرکاری. پاشان فێری ئەوە بووین دژە نمونە بدۆزینەوە بۆ نادروستی دەستەواژەیەک. سوپاس بۆ گوێگرتنتان.